ئای چاوجوان لە یادی تۆیا، ئەگەر غەمبارم پەستم، دەست هەڵناگرم لە باڵات، بەو خوایەی دەیپەرستم. هەزار خۆزگەم بەو شەوەی پەیمانت لەگەڵ بەستم، سەرت لەسەر سینگم بوو، دەستت خستووە ناو دەستم. تو دین و تو ئیمانت یاری نەکەی باستم، هەموو شەو لە یادی تۆم، تەواو سەرخۆش و مەستم. بە دڵ و گیان مەجبوری تۆم، تێبگە لەم مەبەستم. بۆ دیار گوستانی من پشت بە تۆ دەبەستم، شاد بێ زوێر خەیلانی هەر ئەوە چاوی ڕاستم. بەندەی شاخۆ فەڕەنسیم، ئاڵی بە لەم مەبەستم. بۆ خاڵۆ فەڕەنسی پێی دەڵێم دۆستی دۆستم، بەندی کارۆ بۆسنەیە هەر ئەوە چاوی ڕاستم. شادی کاک عەبدوڵڵایە، تێبگە لەم مەبەستم. کاک عەبدوڵڵا هەولێری، ئاڵی بە لەم مەبەستم. ئەرێ ئەو دۆڵە نایە ئەو دۆڵە، یارم بازنەی لە کۆڵە، نازم بە دوو یارێدا ناجرێ ئاچی تۆڵە. دەم کودا زانت بم، دەم کودا زانت بم، پێم دڵی بەندە زۆڵە. دەچێت بە کاک ئاریا بۆ ئاری بەلاشاوەی بۆم دەکاتەوە تۆڵە. ئەهلی سیانان بەخێرێن، بێ بەڵا بێ کاک تۆڵە، بێ بەڵا بێ کاک تۆڵە. ئای یار جوانە، بڵێ یار جوانە، گوڵی باغ و بێستانە، ماتیشی لە لێواندا زولفی کردن بە شانە. یاخوا عەمرم نەمێنێ بۆ زولفەی نەبمەشانە، کەمبەرەی تەڵای بەستیا لەگە کراسی شێخانە. خودا بۆ خۆی دەزانێ دەمرم دەردم گرانە، سەردەشت و سەقزوبانە، بە چاوێکت هەرزانە، هەڵاتن ئەو تەوانە، دەوای دەردم شیلانە. ئەو بم تا هەلیکۆپتەر لە دوای نەبمە پەروانە، نەعبەینی سنگ و مەمشی ئیلا دوو پەنجەپانە. بۆ ئەمە ئەڵمانی دۆستی دیار گوستانە، شادی دیار گوستانی مەشهوری کوردستانە، لەگەڵ زوێر خەیلانی لە یەک نەبن ئەو دوانە. بۆ زوێر و دیاری شاد بن ئەو قاچاخچیانە، ئاری بە لاشاوەی دۆستم تۆڵە سیانە. بۆ کاک وریا هەولێری سەروەرم کاک ڕامانە، سامان بە لاشاوە قەت نایدەم بە بێگانە، بەندی شکور زراریە شاد بێ ئەو پاڵەوانە. بۆ ڕزگار سایلۆیە ئەوشۆ لێرە میوانە، لەگەڵ سافی شەریفیم بەتوانایە بەتوانە. لۆیە سافەم خۆش دەوێ پێشمەرگەی کوردستانە، هەڵمە جوانم تەسویر کەون شازی کامیرەوانە. ئەرێ نام لە لای سێلەکە مەتک جاڕم تێ بکە، گەل لە دنیای ڕوون دەژی دادمەنەی ئاشخان مەکە. یادی دیار گوستانی بەندە سڵاوی لێ دەکا، مەنشوورە لەو تورکیایەی قاچاخچێکی زۆر چاکە. بۆ ئاری بەلاشاوەی گێچت کە گێت لە منکە، خۆت بە شکور زراری نەڵی بۆ پوڵوا دەکا. پایەدار بێ شکر خۆت بە شکر دایسی نەڵای بۆ پوڵوا دەکا. خدمەتکارم بەندەویم با دوایەک نەینەکە، پارە لای ئاری نەبێ لە لای شکری چی دەکا؟ ئای لە بوارە لە هاوینە بە سێیارم لە گوندینە، لە هەر سێکیان بپرسە دەڵێ ئەوەری و پەرینە و سێکیش دەردێن لە ماڵێ قەدری و ڕابی و ئامینە. دوو شەمامەی سەرسینجان یەک خۆخە یەک هەرمینە، دەی گۆ دەستیان لێ نەدەی کارێکیان نەکەینە. نەڵاسد بە قوربان بێ تا دەشێ مامەزینە، شادی دیار گوستانی بەندی بەندەی ببینە. قاچاخچیە مەشهورە مەردی سەر ڕووی زەمینە، لەگەڵ زوێر خەیلانی ئەوان دۆستی یەکدینە. ئاگای لە ئاری بێ ئەو ڕەب العالەمینە، شادی تۆڵە سیانی ماشەڵڵا خوێن شیرینە. بۆ وریا هەولێری مەردی سەر ڕووی زەمینە، هەر پایەدار بێ ڕامان تەسویر کە بەو دوربینە. ئاگای لە سافەی بێ ئەو ڕەب العالەمینە، ئەوە شکر زراریە بەندی بەندەی ببینە. پوڵەکانی سەرف کرد دای بە کابل و کابینە. ئای لێگەڕایە گەروایە پانێ دەڵای کەلنایە چی لە من کرد خدایە، دەڵم بۆ دیار گوستانی. سەت بریا لێرە وایە لە ئەستەمبۆڵ نەماوای دەڵێن وا لە بۆسنایە کەتێکی لە سەرا جوانی عەرز کەم وایە بۆ من خۆش بێ هەولێری بە سڵامەت تێوریایە ڕامەسیان لێرەیە شەقەی شاباشی نایە دەبێ باشی بۆ بڵێم باک لێ نەکات دوایە کاک سامان زۆر بەخێرێ تیپی بەلاشاوایە خۆی من بەلاشاوی پیاوی مەردیان تێدایە لەگەڵ تۆڵە سیانی خەلک نەبن خودایە مەمنونی کاک ڕامانم بیپارێزە خودایە خۆت بەزمێر خەیلانی لێی دەرناسێ بەزایە کاک ئاری بەلاشاوە هەرچەندی بڵێ ماغایە کوڕی کاکم حەمەدەی بە سڵامەتێ تۆڵایە خدمەتکارم بەندەویم نەناڵێ لە دنیاە بەم خۆش بێ کاکە ڕزگار سەرم بۆی لە ڕێدایە هەکسایل و ئاوەدان بێ کوڕی مەردی تێدایە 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 ئۆی تێدایە. ئای لە بەراو چاوەی دەمرم دەڵی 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 چاوی کەوێ ئای دەوای دەردم نەرمەیە ئەی فەدڵی بەدووزەیە باغێکم منیاد ناوە دەنکە دەنکەی ترێیە دە پێم بڵێ بابەکەم شازیە ژێرێ شێیە خەڵکی پێم دەڵێن میرزا نەتخوێندە و عیلمت پێیە شادی تۆڵە سیانی مەشهوری هەولێرەیە پایەدار بێ کاک ڕامان لە مێژە چاوەڕێیە سامان بە لاشاوە خۆشی کردووە ئەو جێیە بەندەی دیار گوستانیم ئێستا وا لە هەرکوێیە شادی دیار گوستانی ئومێدی زۆرم پێیە لەگەڵ سوێر خەیرانی دەزانم چاوەڕێیە بۆ سوێر خەیرانی وەک کێوی شنروێ. ئای دەردێ ببێ دەرمانێ سێک وەک باغ و بێستانێ دەڕوات و گوێ ناتوانێ دڵ کەمەندە کوردواران گاردەنە زنجیرانی دەیەوار ئەحمەدی دوهنی لەندی شێخانی ئای لێرە نییە چاشی دڵم بۆ کاک دیار گوستانی کاکاری بلاشاوە ناسمەدن لە فەرمانی پایەدار بێ کاک تۆڵە زۆر لە هەلی سیانی خدمەتکارم بەندەیم دەینەمە بەرگرانی بەدڵ خدمەتی دەکەم پێشێش بە کاک بارزانی کاک بارزان بەخێر دێنم لەو قانونەی دەزانی ئەهلی سیانان بەخێرێ دێڵم بۆ کاک ڕامانی دێڵم بۆ کاک ڕامانی بەدرەنگە بینێرە بۆ سەفتاعی بەیانی بۆ سەفتاعی بەیانی خۆش خۆش بێ ڕزگار سایلۆ جوود لەگەڵ کاک بارزانی زۆر زۆری بەخێر دێنم پێ هات دەڵێم گۆرانی پێ هات دەڵێم گۆرانی. ئای لە بەراو چاوەی دەمرم دەڵی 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 چاوی هەڵۆیە ئای لە بەراو سنگەی دەمرم پانە دەڵی سەکۆیە بەداخەوەی زێشتم بەو گەرمای نیوەڕۆیە لە بەراو بەژنەی دەمرم دەڵی تفەنجی بڕۆیە لە بەراو گەرمەی دەمرم ڕێکە دەڵی سیخۆیە ماسی پیاو نەشە دەکا بلاک زاکەوە زۆیە وەک تریاک و عەشیشە و سۆمەدرین و سیمۆیە هەموو سبەینان دەیبینم لە ڕێگەی هاتوچۆیە ڕۆژەک با بەلۆنی ڕۆژەک با پڕادۆیە قوتابیان دەخوێنێ ئەو جوانە لە زاکۆیە شادی دیار گوستانی سەر بەرزە وەک هەڵۆیە ئاساسی ئەم مەشهورە زۆری شاعی بەخۆیە بۆ سوێر خەیلانی حکومەتی سەر بەخۆیە ئەو چاوانەی باس دەکەم ئەوەش بەندی شاخۆیە ئەڵمانی پایەدار بن بەستامەتێ خاڵۆیە بۆ هێمن مەسیفی و سەروەری من کارۆیە کاک عەبدوڵا هەولێری ئەو بەندەم لەگەڵ تۆیە لەگەڵ عەمە ئەڵمانی پایەدار بخوایە گشتی بەخۆشین گۆیە لەگەڵ شەریفی دەیڵێم ڕینگەی وەک میلانۆیە. گوارە. جۆلانێ دەبڵندی نەشمیلانێ پێشمەوە بکرەیدانێ تەیلی دەمبیرا ناوەت پیرم بازی ئاسمانێ شەخسە چیریم پێشک دێ بە هەموو کوڕان دەزانێ بەندەی تۆڵە سیانم وەنیە بۆ خۆی نەیزانێ بۆ خۆت من ئەهلی سیانن مردن بۆ پارە دانێ بە زەحمەتی نازانی بۆت دەڵێم زانێ زانێ کورتانێکی سوورم لەسەر ئەو مێزەی دانێ لەسەر ئەو مێزەی دانێ. بۆت دەڵێم کەمە کەمە ئەنارت زەی گوڵ بەدەمم خودا لەو یارە ئێمە دەسووتێ دەڵێ شەمەم دەیکەم بەگا و گەرد و نارسی سەروەتی هەمەم لەبەر خۆفی خوای نەبێ وەک زووی بۆ دەگرم شەمەم پایەدار بێ کاک ڕێبازە و کوڕی مام بەرهەمە شادی تۆڵە سیانی بۆی دەڵێم کەم مەکەمم ئاری بە لاشاوەی مەردە و دەڵێ عەتەمەم بۆ دیار گوستانی هەتا وەسفی کەم کەمم لەگەڵ زوێر خەیلانی لە خزمەتیدا هەمەم بارزانی بەخێر بێنم ئەو کوڕە موحتەرەمەم بارزان بە لاشاوە بەندەی بۆ خاتر زەمەن. هەر یادمانی یەک شەوە مرۆ پەیوەستن پێکەوە سید ئەتۆ نابینی ئەو کورتانە شەگرەوە مامەندی خیتی دەکا بە درەنگێ نیوەشەوە هەڵمەن مەکتب تەسویر کە بەو درەنگە نیوەشەوە ڕێبازی مام بەرهەمی هەموو مەنزورم ئەوە لەگەڵ تۆڵە سیانی هەر مۆفەق بن پێکەوە کاک ئاری بەلاشەوەی ئەو وریایم دیتەوە پاشی 3-4 ساڵان چاوم بەوی کەوتەوە خۆم خۆش بێ ڕزگا سایل و هەموو مەنزورم ئەوە کاک بارزان بەخێر دێنم هەموو هەدەفم ئەوە ئەتۆ شتەکی بنێرە مام سەیدی شەعنکەوە. سارشێوی ڕەشی سادە بە نەعزیمە خۆی نادەم خودا بۆ خۆی دەزانێ لەنزەی کرد هاتە زادە ئەوەی ڕوویدا لە من و تۆ دەردی شیرن و فەرهادە با تۆزێ لێوت ببژم شەیدا تۆ بە سەیزادە هەروای دەردم خەزادە دڵ بە زوانی تۆ شادە گرتم دوو جارم باس کرد ئاواری دەکرد دادەم ئەگەر ئەو کچە شیرینە ئەمنینە تاو فەرادە بەندەی دیار گوستانی میز کەسێ خۆی لێ نادا بۆ سوێر خەیلانی بەرزن بە خانەوادە شادی تۆڵەسیانی من ڕامانم لە یادا بۆریا هەولێری ئەو منم بۆ هەوادا دۆستی من و ئاریە کەسشان لە شانی نادا کەسشان لە شانی نادا. چاوەی دەمرم هەڵیان دەگێڕیاوە لێم هەر وەک ڕەشماڵی بانەی یاخوا دەگەرنە تاڵێم دیار دیار گوستانی بۆ کاک هەژاری دێڵێم بێر کاک دیارە بۆ کاک هەژاری دێڵێم کاک بەرزان لێت بە زیادێ ئەفشۆکە بۆ تۆ دێڵێم خۆت بێ ئاغای زراری پێم خۆشە پێی هەڵدەڵێم ئەگەر بە قەردیش بێ ئەگەر بە خەندیش بێ پێم خۆشە پێت هەڵدەڵێم بۆ ئاری بەلاشاوەی بۆ ئاری بەلاشاوەی پێم خۆشە پێی هەڵدەڵێم جانم خەڵات نەکەن دوایە بە دیاری دەڵێم دوایە بە دیاری دەڵێم. بۆ هیچ کەس وەفای نییەم نەعلەت لە دنیای فانی شێوەکو من بەدبەختە چارە ڕەشە لە ژیانی خۆشیم لە دنیا نەدی بێجگە لە ماڵ وێرانی ئەمشەو بەغەم بەریەوە گریاوم تا بەیانی هەر بیرم دەکردەوە زۆر زۆر بە نیگەرانی هاوارم کرد خودایە تۆ پاشای گشت زیانی لەو ژیانم نەجات دەی بە سوکی و بە ئاسانی ئاواتم ژیانێک بوو بژیم بە کایمەرانی کەچی ئەویشم نەدی نەژیان بە شادومانی پایەدار بێ کاک دیار مەردی و لە مەرێدەکانی شادی دیار گوستانی دۆستی زوێر خەیلانی پایەدار بێ کاک هەژار زۆرم بە پێویست زانی برای دیار گوستانیا یاری دەکەم بە زوانی بۆ کاک هەژار گوستانی مەردی و لە مەردەکانی ڕەبی شوێرمم نەماوە یادی عەلی گوستانی بواری بەلاشاوەی شاری تۆڵەسیانی بۆریا هەولێریا بەستا بە تێڕامانی سامانی بەلاشاوەی هەر بەخۆ ئەو بارزانەی مەعرەزان کێشان دەدا لە شانی بەندەی شکور زراری بۆ خۆی و دۆستەکانی بۆ خۆی و دۆستەکانی بژین بە شادمانی. لە نێو لیران دۆڵارە بە گوشەی چاوەکانت زۆرتر لێ کردمە پارە کەزیای داوای ڕەشمارە سینگت باغی نارە گەربابی دەوڵەمەندۆ من چاکم بۆ شوانکارە پایەدار بێ کاک بارزان یەکەمین بایەع شارە بۆ بارزانی مەعرەزان زەفت یەکەم لەو نەوارە خۆش بن ماڵە گوستانێ خۆش بێ ئەو کاک هەژارە خۆش بێ ئەو کاک هەژارە هەیلێ وەیلێ وەیلێ نوری چاوانم وەیلێ هەیلێ وەیلێ وەیلێ نوری چاوانم وەیلێ نازانم چ ڕووی داوە وا لەبارم من هەڵدێ خۆش بێ وریا هەولێری بێ دەرد و بێ بەڵا بێ بەندەی ئاغای زراریم گوێ شلکە و گوێ لە من بێ ئەو شۆ قورتاری نابێ ئەو شۆ قورتاری نابێ قبوڵمە بە قەرزیش بێ قبوڵمە بە قەرزیش بێ پایەدار بێ کاک هەژار بێ دەرد و بێ بەڵا بێ خۆش بن ماڵە گوستانی گەورە و گچکەم بۆ شادێ دەیڵێم بۆ ڕەحمەتیە دەیڵێم بۆ ڕەحمەتیە هەق ڕەبی خوا ئافریکا و هەق ڕەبی خوا ئافریکا و بێ دەرد و بێ بەڵا بێ کاک هەژار پایەدار بێ کاک هەژار سڵامەت بێ. شیرنی دەڵێ شەربەتی جوانی ڕەزا جەنەتی وەک چای ئەوەڵ بابەتی بەختەکەی منیش ڕەشە وە خاڵی سەر ڕوومەتی ئەمن و ئیمانم وایە لە سەرا من بەمنەتی خاکت بەسەر بێ یاخی لەگەڵ شێدا تێکەتی دوێنێ چاوم پێکەوت لای ماڵێک تا کۆسرەتی زاندای کردبوو لە شانی دەڕۆی بەبێ منەتی هێواش هێواش لە دوای چوو بە مانی و شەکەتی ئاوڕی داوە و پێکەنی دەیگۆ بۆ بەدووم کەتی ساشی چۆنیم لەگەڵ کرد دەستمان کرد بە سوعبەتی پێم گوت زۆرم خۆش دەوێی بۆ وا دەکەی نەعلەتی لەو ڕۆژەی تۆم ناسیوە شانی گرتوم نەگەبەتی هیچ خۆشیم لێت نەدیتە غەیری خەم و خەفەتی گەعدەی دیار گوستانیە بۆی دەڵێم بە تایبەتی پایەدار بێ کاک زوێر پایەدار بێ کاک زوێر بژی بە سەلامەتی بۆ کاک هەژار گوستانی ئەوە دەچمە خزمەتی ڕەبی شوێرمم نەماوە یادی عەلی ڕەحمەتی یادی عەلی ڕەحمەتی بۆ بارزانێ مەعرەزان ئەشهەد و بلیمەتی ئەوەن دەچمە خزمەتی. بەڕاتەوە بەرەو دێ هێناتەوە بەسەردای لە ملیدایە بیزادۆ لە کەلەیدا من گردا ئەفزالە فریویدام ئەوڕۆ سبیانی فەردا هەمچی کردە شەمامە دای بە نوکی نشتەردا هەمووی لە دوور تۆیە ڕەنگم زەعیف و زەردا تۆزێ گەرنەت درێژکە گەرنەت هەڵاڵەی زەردا خۆت من ماڵە گوستانی کاک دیار گەلێک مەردە لەگەڵ ئەو کاک هەژارەی بەم خۆش بن لە دنیادا کاکاری بەلاشاوە بەرزن بە خانەوادە کاکاری بەلاشاوەش بەرزن بە خانەوادە بۆ بارزانی مەحرەزان دەزانم مەگەر مەردە بەبێ ماڵی دنیاە ڕعیەتە بۆ تو بەندە هەک بۆ من خۆش بێ سایل و دەزانم ئەگەر مەردە من بەندەی کاک ڕامانم تێناگەم بۆ دڵی تەنگە ناردی پازدەی نەقز بوو کورتانەکەی تەواوکە کورتانەکەی تەواوکە. ئەوە تا بژی بژی.